کە سوکاری سەربەرزی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە گەرمیان لە پێناو نوێبوونەوە و گۆڕانکاری ڕیشەیی لەسەر جەم ئۆرگانەکانی یەکێتیدا داوای بەستنی کۆنگرەی چوارەمی حزبەکان دەکەن، چونکە پیان وایە بەهۆی ئەو هەلومەرجە سیاسیانەی کە لە ناوچەکە و کوردستاندا هاتووەتە ئاراوە، یەکێتی لە هەموو کات زیاتر پێویستی بە بەستنی کۆنگرە هەیە. لە ئەمڕۆدا زیاتر لە هەموو کات یەکێتی نیشتیمانی کوردستان دەبێت پەلە بکات لە بەستنی کۆنگرەی چوارەم بە مەبەستی ئەوەی کە خوێنێکی تر با بڵێن یەکێتی نیشتیمانی کوردستان جۆشدانەوەیەکی تر لەناو ڕێخستەکاندا هەبێ بۆ ئەوەی هیچ نەبێ بۆ چارەسەکردنی ئەو کێشانەی کە ئەمڕۆ ئاشکرای ڕوون لە هەموو کەس لە یەکێتی نیشتیمانی کوردستاندا. کۆنگرە بۆ نوێبوونەوە و تازەبوونەوەی حزبە، ئێمەش داواکارین لە حزبەکەمان کە بەڕاستی ئەم حزبە زۆرترین شەهید و زۆرترین قوربانی بۆ خاکی پیرۆزی کوردستان داوە، بۆیە ئێمە وەکە سوکاری شەهیدان داواکارین لە سەرکردایەتی و مەکتەبی سیاسی یەکێتی هەوڵی جددی بدەن. کە سوکاری سەربەرزی شەهیدان کە لە پێناو سەرخستنی چەپکە گوڵەکە و ڕێبازی مامدا بە خوێن بەرگریان لە یەکێتی کردووە، لە ئێستادا لە چاوەڕوانی ئەوەدان یەکێتی هەرچی زووە کۆنگرەی چوارەمی خۆی ئەنجام بدات بۆ ئەوەی بتوانێت لە ڕێگەی کۆنگرەوە کار بۆ هەستانەوەی یەکێتی بکرێت لە دەهاتوودا. بۆ پاراستنی خوێنی ئەو هەموو شەهیدانە کەوا یەکێتی لە پێناو خاکی کوردستانە بەخشیوێتی بەم خاکە، داوا لە یەکێتی نیشتیمانی کوردستانەکەین بە پەلا کۆنگرەی چوارەم ببەستێت، کۆنگرەیەکی زۆر شەفاف و زۆر پاک ببەستێت بۆ ئەوەی یەکێتی بتوانێت لە ڕێگای کۆنگرەوە یەکێتی بگەڕێنێتەوە بۆ بەهێزبوونیەکەی ساڵانی 1985 ئەوانە. دیارە بەستنی کۆنگرە لە بارودۆخی یەکێتی نیشتیمانی کوردستان زەرورەتێکەوە بێ ببەستێت، بۆیە داوا لە هەڤاڵانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانەکەی پەلە بکەن لە بەستنی کۆنگرەوە. مێدەخوازیم کۆنگرێک دەبێتە مای گەشەکردن و نێبنەوە یەکێتی نیشتیمانی کوردستان و بێتە هۆی خێر و خۆشی بۆ تەواوی گەلی کوردستان. داواکاری بۆ بەستنی کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئێستادا خواستی زۆرێک لە کادیران و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانە، وەکەوەی خۆیان ئاماژەی بۆ دەکەن، ئەمەش بە ئامانجی ئەوەی کە یەکێتی بتوانێت لە ڕێگەی سازدانی کۆنگرەوە خۆی نوێ بکاتەوە بۆ ئەوەی بتوانێت لە گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان و ناوچەکەشدا ڕۆڵی بەرچاوی هەبێت لە چارە سەرکردنی قەیرانەکاندا. سەرکەوت ئەحمەد، کورسات نیوز، کەلار.